من هەوڵی لە یەکەم ڕۆژمەوە تاکو ئەم ساتەوەختەی کە قسە بۆ بەڕێز دەکەم هەوڵمان ناوە ڕابیتەیەک دەروازەیە بکەینەوە عەفوەن لە نێوان مامۆسایان و لە نێوان وەزارەتی پەروەردە لە نێوان نووسینگەی بەڕێز جێگری سەرۆکی حکومەت و کەسێتی خۆی ئەبێ ئەم گرفتە تێگەیشتنی هاوبەش دروست بێ ئەوان داوای مافێک ئەکەن ئەمانیش وەڵامەکەیان لە قەیرانان ئەبێ تێگەیشتنێک خاڵێکی وەسەت بدۆزینەوە تێگەیشتن بێ بە مەبەستی نەفەوتاندنی پرۆسەی خوێندن لەم سنوورەیە لە سنووری سلیمانی هەڵەبجە گەرمیان ڕاپەڕین 750 هەزار خوێندکار چاوەڕێی خوێندنن. هەوڵەکانمان بۆ ئەوەیە تێگەیشتن دروست بێ لەگەڵ یەکێتی مامۆستایان، لەگەڵ مامۆستایانی ناڕازی، لەگەڵ سەردەم، لەگەڵ هەموو گروپەکانا و بەڕاستی جێگری سەرۆکی حکومەت خۆی کاری جدی لەسەرەوە ئەکا، هەوڵی هەموو لایەنە سیاسیەکانیش ئەوەیە من وەک کەسێتی ئەم پارێزگایە لەگەڵ ئەوەدام تکایە با تێگەیشتنێکی هاوبەش دروست کرێ لە دنیای مفاوەزاتا ئەم سەر و ئەو سەر نیە خاڵێک هەیە هەر هاوبەش کۆمانەکاتەوە مفاوەزاتەکان بەردەوامن خۆپیشاندان بەردەوامە، هەوڵەکانی حکومەتی هەرێمیش بەردەوامە و هەوڵەکانی حکومەتی خۆجێیش بەردەوامە. ئەبێ ئێمە بە هەموومان هەوڵ بەین داواکارییەکانی یەکتری گوێ لێ بگرین، ڕێککەوتنەکان دروست کەین، خاڵی هاوبەش دروست کەین. ئەوە کاری منە لە سەرەتاوە تا ئێستا. تا ئێستا کە ئەم هەوڵانە ئەیەیت، پێت وایە چارەنووسی خوێندن لە سلێمانی بە کوێ ئەگات؟ چونکە بەپێی یینەکانی وەزارەتی پەروەردە بێ ئێستا ئەبوایە هەژمار نەکرایە ئەمساڵ بەڵام بەم شێوە بەردەوام بێت کەی هەژمار ناکرێت چیان پێ وتوون؟ بەڕێزم ئەوان کاتێکی موحەدەدیان دیاری کردووە هەوڵەکانیان کاتەکەیان تۆزێ درێژ کردەوە هەوڵەدەین تەعویزی ئەو فەترەیە بدرێتەوە کە پرۆسەی خوێندن هەبێ بەس بەڕاستی چارەنووسی 750 هەزار خوێندکار زۆر گەورەیە داواکاری مافی مامۆستایانیش گەورەیە هەوڵەکانی حکومەتیش ئەبێ بەرز بنرخێنین. لەبەرئەوە سێ خاڵ هەیە، لە نێوان داواکردنی مامۆسایان و داوا ڕەواکانیان، لە نێوان چارەنووسی پرۆسەی خوێندنی 750 هەزار خوێندکار، لە نێوان هەوڵەکانی گشتگیرەکانی حکومەت. ئەبێ ئەم سێ گۆشەیە بەیەک بگەیەنینەوە. ئەم سێ گۆشەیە، هەردوو گۆشەکە، مامۆسایان و حکومەت، ئەبێ تێگەیشتنێکی هاوبەش و خاڵێکی هاوبەش هەبێ بۆی پرۆسەی خوێندن بەردەوام بێ. پرۆسەی خوێندن بەردەوام بوون مانای نەفیکردنی خۆپیشاندان نییە. مانای تێگەیشتنی گشتییە، تێگەیشتنە لە قەیرانەکە، تێگەیشتنە لە وەزعەکە، ئەبێ هەوڵەکان بگەینینە یەک. من وەک ئەو لەبری پارێزگای سلێمانی هەوڵەکانم بۆ ئەوەیە لە کاتێکا ئەگەر پرۆسەی خوێندن سەر نەکەوێ کەواتە من لەم پارێزگایە بەشێک بووم لە فەشەلی ژیانی خوێندنی ئەم وڵاتە ئەو کاتە هەڵوێستی خۆم ئەبێ. چەندێک درێژ کراوەتەوە ماوەکە؟ من نازانم وەزارەتی پەروەردە لەسەر خەتە و ئێستاش دەچم بۆ کۆبوونەوەیەک بۆ ئەوە. سوار بە نەوتی سپی نەوتی سپی، ئێمە لە وەزارەتی سامانە سروشتییەکانەوە یەک لیترمان بۆ نایە، بڕە پارەی پێویستیشمان لەبەر دەستا نییە لە بازاڕێ بیکڕین، لەبەرئەوە لەسەر سێ کۆڵەکە ئیشمان کردووە، کۆڵەکەیەکیان لەگەڵ بەغدادایە کە گرێبەستێکە بە پارێزگاری پێشوو کردوێتی 30 ملیۆن لیتر، تا ئێستا 22 ی گەیشتووە و تەوزیعمان کردووە، ڕۆژانە چوار سەیارە چەند ڕۆژێکە بووە بە دە سەیارە کە گاتە لامان یەکسەر تەوزیعەکەین بۆ قەزا و ناحیەکان بە هەوڵ و جهودی هاوڕێکانمان لە پەرلەمانی ئێراق و ئەو خۆمان کە پەیوەندیمان کردووە لەگەڵ بەغدادا بەتەماین داوامان کردووەتەوە کە نەوە ملیۆن لیترەکەی کەمان بۆ بێنن بۆ ئەوەی بتوانین لە زووترین کاتا بەرمیلێ نەوت بەین بە هاوڵاتیانی پارێزگای سلێمانی دەرەوە و ناوەوەی شار. خۆتان من لە مەخزەنەکانمانا چی هەیە تەوزەیەکەی ڕۆژانە هەرچێ بگا ئەیین بە دەرەوەی شار دوای دەرەوەی شاریش دەستەکەین بە ناو شار بەس بە گەیشتنی نەوتەکەیە ئەمە کۆڵەکەیەکیانە کە ئیشمان لەسەر کردووە کۆڵەکەی کەیە پەیوەندیمان لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانی کردووە کە بە سعری مەتعوم بمانەنێ وەکو بەغا چۆن بە مقاولێک ئەیەنێ و تۆزەیەکا بە 48 هەزار بە هەمان شێوە تا ئێستا وەڵامم وەرنەگرتۆتەوە کەرتی تایبەتیشم بانگ کردووە کە لە جیاتی گاز و بەنزینیش نەوتی سپی زۆر بێنن بۆی منافەسە لە بەینیان هەبێ و نرخەکە دابەزێ بۆی هاوڵاتیان بەو گیرفانە کەمەیانەوە بتوانن بەشێک لە پێویستیەکانیان بکڕن.